خبرایەتی پۆلیسی سۆران هەواڵێکی بڵاو کردێتەوە نووسەتی دەستگیرکردنی دوو ئافرەت لە ڕێکەوتی سی 3 2023 کاتژمێر 4 بەیانی هاوڵاتێک لە نووسینگەی نیشتنی تاوانی دیانا ئامادە بووە سکاڵای تۆمار کردووە باوتەی خۆی بڕی 14400 دۆلاری ئەمریکی لەگەڵ بڕی 5,845,000 دینار لە ماڵەکەی دزراوە لە ناحیەی دیانا وێپەڕاوی لێکۆڵینەوەی بۆ ڕێکخراو دوای بە دواداچوون و لێکۆڵینەوە توانرا تۆمەتباران دەستگیر بکرێن پێکاتە بوون لە دوو ئافرەت و دەست بە سەر بڕی پارەی دزراودا بگیرێ و دواتر با بڕیاری دادوەر تۆمەتبارەکان ڕاگیراون و باپی مادەی 446 لە یاسای سزادان لێکۆڵینەوە بەردەوامە لەگەڵیان پۆلیسی سۆران لە ڕاگەنداوەکەیدا ئاگاداری هاوڵاتیانە کاتەوە دەڵێت هەر کێشە و گرفتێک پەیوەندی بە ژمارە تەلەفۆنەکانی ژووری کۆنتڕۆڵی بەڕێوەبەرایەتی پۆلیسی سۆران بکەن 104 124 134 ئەگەر لە ژمارەی کۆڕەکەوە تەلەفۆن کرا بە بێوەی کۆ داخڵ بکرێت 144 ئەگەر بە کۆڕەک و ڤایبەر و واتسئاپ پەیوەندی کرا ئەوە 0 50 333 0104 هەموو ئەم ژمارانە بەردەستن بۆ هاوڵاتیانی کە پێویستیان بە هاوکاری پۆلیسەیە